تەسویتی خاص تەواو بوو، ساعەت 6 قفڵی کرد هینەکان، سندوقەکان خۆی لە خۆیەوە قفلە بێ هین بووە، دروست بووە، حتا ساعەت 6 قفل بوو سندوقەکان. ئەی کێشەمان نییە، شکاتی نییە لەسەر با بڵێن خروقاتمان نییە، ئیشەکەمان ڕاست ڕۆی هەمووی، ئەی ئیشکالمان نییە. حتا ئێستا تەواو بوو عەتفەرز، ئستا عەتفەرز یەدەوەی ئەبێ، دوای عەتفەرز ئەینێرین نەتاجەکە بۆ بە قەمەڕ سناعی بۆ بەغا، دوای ئەوش عەسە داکرە ئەچی بۆ بەغا، چاوەڕێی ئینتخاباتی گشتی ئەبێ، دوایی ئیعلان نەتائیج ئەبێ دوای ئەمانە. مجموعی کولی 488 دەنگدەران بوو، 275 دەنگدەرانی هات بۆ تەسویت، تقریبا 55% ئەوە بوو. ئەی کێشەمانش نییە، جیهازەکان هەمووی باش ئیشی کرد، خەلەل نەبوو، ئەی لە جیهاز، لە بەسمای تەحقق، لە بتاقەکان هەمووی بەڕاستی ڕۆی، ئەی ئیشکالمان نەبوو.